4:50 ئەوانە دامەزراون و پۆلیس و پێشمەرگایەتی و موچۆ ئەمشتان هاتە پێشەوە، زۆر خەڵگوازیانە. سلمان حبیب لە گوندی خەرپانیەوە بۆ ئاژەڵ بەخێوکردن چۆتە گوندی کولکنی لە سنووری ناحی خورماڵی پارێزگای ئاڵابجە. هاوشێوەی سلمان بەشێک لە گوندنشینان دەستیان داوەتە ئاژەڵ بەخێوکردن. بەگوێرەوە ئامارانەی دەستکێنێن کەوتوون لە ماوەی دوو ساڵدا نزیکەی 22,000 سەر ئاژەڵ کەمی کردووە، بە جۆرێک لە ساڵی 2021 نزیکەی 170,500 سەر مەڕ و بزن و ڕەشەوڵاغ لە پارێزگای ئاڵابجا تۆمارکرابوون. بەڵام لە ساڵی 2023 ئامارەکە دابەزیوە بۆ نزیکەی 95,500 سەر ئاژەڵ. تقریبان لە دوای 2000ەکانەوە 2023 ئەوانە تەعینات زۆر بوو، تەعیناتی پێشمەرگە پۆلیس هەزە چەکدارییەکان ئەوانە کە زۆر بوو، زۆربەی گەنجەکان ڕوویان کردە تەعینات بوون بە موچەخۆر. ئیتر وازیان لە ئاژەڵداریانە. بەڕاستی ئاژەڵداری ئەرکێکی سەختە، تۆزە تەحملێکی باشێوێ و سەبر و تااقەتێکی زۆر باشیێوێ ئیتر. بەڵام خۆشببختانە ئەوە بۆ ماوەی دوسێ ساڵێگە ڕوا خەریکە سەعری ئاژەڵ ڕوول لە بەرز بوونەوەی ئەوانە شکر خەریکە زیاد زیاوکاتەوە. ڕۆژانە لە پارێزگای ئاڵابجە نزیکەی 120 سەر ئاژەڵی بچووک و 20 سەر ڕەشەوڵاغ لە کوشتارگەکان سەردەبڕێت و خواستی ڕۆژانەی وڵاتیانی ئەو پارێزگایە بۆ گۆشتی سوور لە نێوان 1500 تا 2000 کیلۆیە. لە سنووری پارێزگای هەڵەبجەیە تەقریبەن 100 بۆ 120 سەر ئاژەڵی وردە سەرەبڕێت، 15 بۆ 20 سەر ڕەشەوڵاغ سەرەبڕێت. خواست لەسەر گۆشت تەقریبەن ڕۆژانە لە پارێزگا و دەوروبەری پارێزگای هەڵەبجە بۆ تەنونی وێک زیاترە. ڕێژەی قەسابەکان لە پارێزگای هەڵەبجەیە بۆ 50-60 قەساب زیاتر ئەبین. لە ڕاستیە ئەگەر موچەش بدرێ خواست لەسەر گۆشت زیاتر ئەبێ، ئەچێ بۆ دوو تەنیش. هێنێن بۆ زانینی ڕێژە و پلانیان سەردانیاریەکە لە بەشی سامانی ئاژەڵ و بەڕێوەبەرایەتی ڤێتنەری ئاڵابجەی کرد، بەڵام ئامادە نەبوون لەو بارەیەوە لێدوان بدەن. بەپێی ئامارەکان لە پارێزگای ئاڵابجە بەخێوکردنی مەڕ لە پلەی یەکەمدایە بە جۆرێک پار 84,423 سەر تۆمارکراون و لە کاتێکدا 19,055 سەر لە ڕەشەوڵاغ و 13,937 سەر بزن تۆمارکراون. أبو بكر حسين كينين هلا بزاف.